ئەوە زای چی کاکەزان ئەوە وردەکاری هوەریە تۆ ببی بە هاوکاری وەزارەتی تەندروستی و دەستگای کوالیتی جۆری دەرمان و کوالیتی کۆنترۆڵ پێکەوە هەمیان بڕیار بن لەسەرەوەی لەسەر ئەرکی کێ ئەم کۆگا دروست بکرێ ئەگەر لەسەر ئەرکی حکومەتە کۆمپانیا کرێبا بە حکومەت ئەگەر کۆمپانیا دروستێکە کۆمپانیایەک بێ بەڵام ئەوش قۆرەخکاری تێنەکرێ و کۆمپانیەکانی دەرمان کە دەرمانێنن لەو یادینێن و ئەو کۆمپانیایی کە کۆگاکەی هەیە بەرپرسە لە سەلامەتی ئەو دەرمانە یعنی دەرمانەکە ئەگەر ئەسڵیش بێ هێنرا بێت لە حدود مانگێک هەندێک جارە هێڵنەوە لەبەر ئەو خۆرە دەرمانەکە تێکەچێ کۆمپانیای دەرمان بەڕێوەبەری کۆمپانیای دەرمان هەبووە پێی وتونی توێتی دکتۆر خۆم داوام کردووە و تومەوەرن ئەو پاکەتە دەرمانانەی من تەلەفکەن بە عمل نەما دوو هەفتە لەبەر خۆر لە مەرزەکە ڕایانگرت دەرمانەکانم وتی ویژدانم قبولی نەکرد بهێن مە ناو بازارەوە باشە ئەوە یەکێکیان وای کرد ئەی ئەوانی تر ئەی دەرمانەکە ئەی کۆمپانیەکانی تر ئەی بازرگانەکانی تر وە یەکێکی بە ویژدانمان بینی شکر ئەی ئەوانی تر خۆم لێرەوە هەر هەموان تۆمەتبار ناکەم بەڵام بڵێم زۆرینەیان بەڕاستی ئەزانی بەوە چونکە لەم لایەوە خۆ ماڵیشان ئاوا بێت خۆ ئەگەر ئەم جوملێت بەتەواوکەم ئەڵێ چی ئەڵێ من ئەگەر دەرمانەکە بێن مەسەر حدود بۆ نمونە لە حدود ئەگەر ئەو دەرمانم زوو بۆ تێنەپەڕێنن و دەرمانەکەم بەسەر پچێ و ئێکسپایر ببێ و حکوومەت بە زۆر پێم تەلەف بکە من کە چوو مۆجبەی دووەم بێنم خۆ من تیجارەتەکەم نایەم زەرر لە خۆم بەم پارەی ئەمە ئەخەمە سەر وەجبەی دووەم یعنی ئەگەر بۆ نمونە ئەو دەرمانە ئەم پاکەتە خۆی بە 5 دۆلار هێنابێتی وەجبەیەک لە بازار بێوێ بیفرۆشێ بە 10 دۆلار ئەگەر ئەوەی بەسەر بێ وەجبەی دووەم نافرۆشێ بە 10 دۆلار فرۆشێ بە 15 دۆلار ئەڵێ من پارەی زەرەری ئەویش خەمە سەرەوە خۆ من ئەڵێ من تیجارەتەکەم تیجارەتی دەرمانەکەم نەهاتوم زەرەر بم بگیرفانی خۆم زۆر بە سەراحەتم قسەیان پێ وتوین کۆمپانیاکانی دەرمان لە مەتارەکان باشە ئەوە وتمان خاڵە سنوورەکان بەو شێوازە نیە خۆ بێ مەتارەکان مەزبووتتر بێ لە مەتاری هەولێر جەمالۆنێک دانراوە تەمان بە هاوینان لەژێر جەمالۆنەکە ئەکوڵەی ئەوەندە گەرمە جەمالۆنی ئاسن واضحە کە زۆر گەرمە ژێری گەرمی ئەهاتەوە بە ژێر خۆشی ئەم دەرمانانن لەژێر ئەم جەمالۆنا دانرێ هەفتەیەکە زیاترە کەمترە بە شەرتێک ئینسۆلین ئینسۆلین ئەگەر چەند سەعاتێک لە پلەی گەرمایی زیاتر لە حەدی خۆی دابنرێت تەواو پێی ناوتێ ئینسۆلین ئەو ئاوە ئەو پەرداخە ئاوە چەند کاریگەری هەیە ئەوەش ئەوە نەهەیەتی بۆ ێنە خۆشی داماوە چێ ئینسۆلینەکە وەرەگرێ ئەڵێ دەوەحدەشمیاوە لە خۆم شەکرەکەم لە 350 دانابەزێ نازانێ ئەمە ئینسۆلین نییە ئاوی بەلوعێ باشە